ئێستا کە باشترین کاتێ بۆ چاندنی دار و دەوەن لە ناو باخسەکانی ناوماڵ و هەروان ناو ڕزەکان بۆ ئەوەی کە دوا ڕۆژ بەرهەمەکی باشمان بداتەیە و گەشەکردنەکی باشی هەبیتن. دیارە چاندنیش بە شێوەیەکی زانستیانە ئەگەر ئەنجام بدەین پێویست بەوە دەکاتن کە ئێمە قۆڵتێکی باش بۆ دارەکە لێ بدەین یان بۆ نەمامەکە لێ بدەین بەپێی ئەو نەمامەی کە دەیچینین یان بەپێی ئەو قەلەمەی کە دەیچینین بۆ ئەوەی کە گەشەکردنەکی باشی هەبیتن. هەروەها ئەو خۆڵەی کە بەکاری دەین پێویستە ئەوە خۆڵێکی باش بیتن و پڕ بیتن لە توخمەکان زاکان بۆ ئەوەی کە گەشەکردنی ئەو ڕووەکەی کە دەیچین باش بیتن و دوا ڕۆژیش بگەینە بەرهەمێک و سەرکەوتنیش بەدەست بێن لە چاندنی ئەو قەڵەمایە ئەو نەمامەی کە مەبەستمان. کۆتایی مانگی شوبات یان لە سەرەتایی مانگی ئازار دار چاندن دەست پێ دەکاتن. یەک لەوانە کە داری مێوە، داری مێو بە شتل دەچندرێتن، بە قەڵەم دەچندرێتن. چاندنی شتل ئێستا ئەنجامی دەدەین و چاندنی قەڵەمیش ئێستا ئەنجامی دەدەین. یەکەم جار دەینین قۆرتەکی لێ دەدەین، حفرەکی لێ دەدەین کەوا 25 تا 30 سانتیم قۆڵایەکەی بیتن بە گوێرەی شتلەکە. ئێستا ئەگەر کیسەی شتلەکە زۆر گەورە بوو یاخود مجموعی ڕێیەکەی زۆر گەورە بوو، ئەوە قۆرتەکە زیاتر فراوان دەکەینەوە کەوە لە 6 سانتیم بەرین بیتن و 50 قۆڵایەکەی بیتن. بەڵام ئەوە مجموعی ڕێیەکەی کچکەیە، قۆرتەکی مناسبی لۆی لێ دەدەین کە قۆرتەکەمان لێداتن و خەلاسمی لە قۆرت لێدانەکەی شتلەکەی هەر دەگرم تەقلیمی دەکەم دەیبرم. ئەگەر بە قووەت بوو ئەرە هەلا درێژی خۆی بەجێ دێنم، ئەگەر بێ قووەت بوو ئەو لقانێ هەموو لێ دەکەمەوە، تەنها یەک لقی بە قووەتی بەجێ دێنم، ئەویش لەسەر 2 چاو هەتا 3 چاو دەیبرم کورتی دەکەمەوە کە ئەو جارەکە شین بووەوە ئەو جەهەنجینەکە لقی زیاتری لێوەردەگرم. ئێستا ئەو لقانێ هەموو لێ دەکەمەوە، کورتی دەکەمەوە کە بەو شێوەیە نایلۆنەکەی لێ دەکەمەوە لەو خەتەی کەوە خەتی نایلۆنەکە لێ دەکەمەوە. لێ ناگەڕێم ئەو خۆڵەشی لەگەری کەویتە خوارێ. پێش ئەوەی دارەکە بچینم یەک خاکەناس لە خۆلی سەر ئارد کە ئەو پڕە لە خۆرا کۆشتانە لە بنی دادەنێمەوە، ئەوە لە جیاتی زبر ئەگە زبری حەیوانم نەبیتن، ئەو هەبنەکەی لۆی نەرم دەکەمەوە کەوە خاکەناسەکی خۆری دادەنێم. دەنێم شتلەکە بە شێوەیەکی ئەستوونی دای دەنێمەوە، باش لە وە بکەم و دەکەم بکاتە ئاردێ هەتا جێیەکی فەراق لە مابینی شتل و ئاردەکە نەمینێتەوە، هەوای بچێشیتن و شتلەکە هیچێک بکاتن. دەینم دەیپەستم پەستانەکە، دیسان هەندە خۆلی دەورانداری دادەنێم و لێ دەگەڕێم. دوای لۆ پەروەردەکردنی بە داوەچی دەبەستم. ئەو ساڵێک کە شتلەکەم چاند دێنم بە داوەچی لە تێلی ناوەندێ دەیبەستم لۆ هەتا لەسەر ئاردی نەکەویتن و لقەکان لەسەر ئاردی بداتن، لەسەر ئاردی بڕواتن و جێش بگریتن و جێکەش شیناڕێک بیتەوە بە خواریش پەروەردە بکرێتەوە. لە بۆ ئەوەی بە شێوێکی ئستوونی پەروەردە بکرێتەوە بەو داوەیدا دەبەستم کە زۆر تندیشی نابەستم ئەوها ڕای بچێشم، هەندێک حەرەکەی پێ هەیبیتن. ئەو ساڵ کە شین دەبیتەوە ئەو لقانێ کە دەداتەوە هیچ دەستی لێ نادەین، لۆ هەتا سەوزە کۆمەڵێکی بە قووەت گەشە بکاتن و مەجموعەکی ڕێی بە قووەتیش بداتن. لە بۆ ساڵی ئایندا وەکو دارەکانی دیکە لە بیدایەتی بوار دەست بە تەقلیمەکەی دەکەین، بڕینەکەی دەکەین، ئەو لقانەی ئەو لقە زەعیفانەی هەموو لێ دەکەینەوە، دوو لقی بە قووەتی لێبەجێ دێرین کە دەخینە سەر تێلەکە و ئەوانە پەروەردە دەکەین. ئەوەش شتلەکەش طبعاً بە 3 ساڵ ساڵی چارەم دەبیتە دارێکی تەواو و بەرهەمی دەداتن. بگومان جیاوازی هەیە لە نێوان چاندنی شتل و لە نێوان چاندنی قەڵەم. ئەو شتڵی کە دەیچین دیارە بەشێکی ڕەجی دەگەرە، هەروەها بەخۆڵەوە هەندێک جاران ئەو بەشە ڕەگە لەگەر ڕۆکەدایە چاندنەکەی زۆر جاران سەرکەوتوو دەبیتن. ئەگەر ئەمە هەندێک خالی گرنگ ڕەچاو بکەین ئەویش قۆڵای ئەو قۆرتێکە
هیت منو هر وقت اگر تانی من هندک پینی آجری لگ تن نکه بکار بین او بگو من دویته هوی وی که تن نکه من زور بسکوتی انجام دیدن. بالام لکاتی تانی قلم اما دزاین او قلمی که هیت من او لتن گوب که یک پیک دیدن پیوز بود کاتن جمارگ لوگو کن جر خاک بیتن و هر وقت جمارگ لوگو کن ل سر وی خاک بیتن هر وقت حلب جرنی او قلمات یاره یکی لا هوکار کنه با سرکوت نیتن نکه پیوز بود کاتن قلم که با شویک بیتن که هندی تخم کن زایی هبیتن ل ناو قلم که یعنی هندی خوراک داکراوه هبیتن لناو قلمکه با اوی که دوار روش گشکر نشی باشی هبیتنو سرکوت نیش لسان نکه بدست بیت او جارا شتل من چاند او جارا قلمی دا چینین که با کردواری خوی من پیدرین قاشو او کونکی لگل دایا او لقی که عمری یک سالا لسر لقی چی عمری دو سال شیم بو بیتن که او پیدرین قاشو او زوزو نازح ترا لو چاندنه اویش هلا سرتای مانجی آزار و دسیندریتن و یا خود اگر دروس پاس دروس زیاد یعنی تاخیرش بی تو زور اعتیادیان حتی ده حتی پاس دروس لا ناو او دایدنین و یا لکاتی برینوی میوکان اما قلمکان دکنو لبن خوری دا دکن حتی هوایان لین داتونو و هیشک نبن اوان پاس او ده پاس دروس لا ناو او دادنین دریان دینین لبو چاندنکی چاندنکش که باو شوی داده بیتن دو قلم ده بیتن دائما اگر یک قلم بیتن او قلم لوانه هیشک بیتن یا اشتا چی بسه بیتن او احتیاطی وی مننیا دو قلم دادنی یک احتیاطا یک ده بیتن سره چی او قرتش کلی دادن اویش حجمی او لقانه ده بیتن او لقانه اگر دریج بن قرتکش زیاتر قول دکن استا قرتکه من لیده که و 25 تا 30 سانتی ما عینی به همان شیوا هند خولی لبن دادنین به همان شیوا شتل چاندن که قرتکه من لیده داتون و پیش و قلمکان لنا و قرتکه دادنین و خاک ناسه چی لو خول نرمی که لبنی دادنین و لیره بطندی هندک دیانگوشین حتی اگر بشتانین هندک خواری دکین لناو قرتکه حتی بتانی تن زوتر ریب داتن و گشیب کاتن ایستا دای دا پوشین دای دا پوشین دوائه دای پستین پاش پستانا جوان دای پستین حتی خوی بگریتا و هوا نستا دیوانیانو هیشیب کاتن پس اوی که خور من تیه کردن و پستان من دو دوی طبقه چی خور نرم بسر من دا کرد او گوب کانی که لسر و ماین و دیش میرین ایک دو سه او سیانه زوره دی کما دو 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 کرتیان دا کما و او سال او ها بجه دیلین نا دوران درکانی و اوشتانه نای چیلین لوانی ریش سرچی بداتن او ریانه توشی پساندن و اوشتانه نبن دی سانکه او گوبککان دتقین و گشه دکاتن و او ها بجه دیلین بجه دیلین حتی سالش دیکه سالش دیکه دو لقیلی اختیار دکن او قلمه که پارکا چاندیت من استا دی برمو دی بستم بزانم کو بخیوی دکمو تماشای او قلمه دکم کوا او گشه کردیا پارکا او لقانه در کردیا او لقانه زور زور بی قوتا هم دینم او لقانه کسکان همو لیدکم و اوانا لیدکم و او لقا لسدوها تاسیت ساو دیبرم او زارا او گوبکانه کده تقن بقوت گشه دکن او زر لبوهاره چی که درنگ من بدایتی من جیت سار دم همول قکانی لی دکم و دولقی لی بزی دیرم او دولقانه که دیان بستم و باو داوی که استا دی بستم استا او داوی لو شتلی نابستم لو لسه دو چاو بزیم هشتیا چاو کان یعنی تیک نادم سینگا چی اوهل تنشتی دادا چقینم او داوی برز دکم و ها لسه تیلی ناوان دی و یا خود لسه او تیلانه که
دای بستم او هبو شیویا او لیره یکم دلالت ددا کوا شتلك ليري هي شتلك تاندرايك او ديانوي بخيو بكريت بخيو كان او لقاني كدداتوا لبدايتي مانجي تشار لبدايتي مانجي تشار او لقاني كدريجي كي عندقات بشتوفين ستاسي سنتيم همو لقا كان ليدا كمو لقا ضعيفة كان دو لقي بقوة بزيدرم يكسر تشي بيتن او يديكا او يديكا احتياط بيتن او دو لقانا لا داوكي دا آرينم حتى بقات ستي لك و لبو صالي عنده دبيتو دارش تواو استاكا باشترين كاتب بو تاني قلمو بو تاني شطل اما هيو دارين او كساني كما بستيانا رزي تازه دا مزرين سزوي كاني خوان او پلب كان دا تاني رزكي خوان و هرو او كساني كا دوباره دبين دارشان سركوتون بوا او قلمي گنزاو يعن شطي گنزاو هل بجيرن بو تانيان لوشينانيكا لصالي رابدو سركوتني بدس نهنه